سڵاوتان لێبێت ئەم مانگە 600 هەزار مووچەخۆر لە ڕێگەی ATM ەکان و ڕێگەی ژماری منەوە مووچەیان وەرگرتووە لە کاتێکدا مووچەخۆران ژمارەیان ملیۆنێک و 274 هەزار مووچەخۆرە و یەکێک لە هۆکارە سەرەکیەکانی کە هاوڵاتیان ناتوان بە باشی مووچەکانیان وەربگرن دواکەون هەم هەڵەی تەکنیکیە هەم شارەزانەبوونی فەرمانبەرەکانە و لە تەواوی هەرێمی کوردستانیش تەنیا 500 ATM هەیە ئەمە ژمارەیەکی کەمە و لە هەندێک لە ناوچەکان بە نمونەی ئیدارەی گەرمیان ATM نییە یاخود کەمە ئەمەش هۆکارێکە بۆ ئەوەی کە load و قەرەباڵخی لەسەر ATM ەکان دروست بێ بە تایبەتی لە شاری سلێمانی کە ئێستا ئێمە لە بەردەم یەکێک لە بانکەکان و ATM ەکاندای کە قەرەباڵخێکی بەرچاو هەیە کە بەشێک بەهۆی نەشارزاییەوە بەشێک بەهۆی هەڵەی تەکنیکیەوە بەشێک بەهۆی کێشە لە ئامێرەکان و کەمی کارمەند لە بانکەکاندا تەواو موچەخۆرانی ماندوو کردووە لەگەڵماندا من لە بەرنامەدا دەچینە لای موچەخۆران و فەرمانبەران بزانین چی ئەڵێن لەسەر وەرگرتنی موچە کە بڕیار بوو لە ڕێگەی ئەم ATM انەوە موچە دابەش بکرێت و چیتر سەرە نەگیرێ بەڵام وا دیارە سەرەگرتن ئەگەر پێشتر تەنها بۆ خانەنشینان بوو بێ ئێستا گەنجەکان و فەرمانبەرانی ئاسایشی گرتووەتەوە لەگەڵماندا بن. وەڵایی من شەو هاتم براکەم شەو هاتم ڕاستی 250 زانی لە بەکرە زۆر ڕامکێشا هەستەکەم بەس ئەم تیبی ئایا وایە لە هەموو یانە مانگ نییە کێشێمە من خۆم لە دایرە کارمەندمان هەیە چلشەوی پێچووە 29 شەوی پێچووە شەوی پێچوو تا موچە ئارا بەخوا ئارا وەڵی بەس ئەمەیان وایە بەس نابێ بی لە جیاتی تر ئەبی کە من تێگەشتم وایە من یام لە جیازێکە 250 یامە قفڵ بوو شەو ساعتم سەرم گرتووە ئەڵێ 270 نەفری لێ لە بەیانی و 80 نەفریان کردۆتە ژوورەوە یەک کارمەندێکی لێیە پێنج شەش کورسی چۆڵە چۆن شتی وایە لە هەموو یانە من دیقەتم ماوە هەموو مانگێک من معاشی برادەرەکانی خۆم وەرگرتووە. ئەی ئەمڕۆ کەی هاتیت؟ ئێمڕۆ لە سعات یانزەوە لێرەم وتیان تۆ ئەبێت تێکی ئەوێت ئێستا چوومەتە ژوورەوە ئەڵێ ئەبێت تۆ 230 نەفەر بڕۆ ئەنجا تۆ بچتە ژوورەوە یەک کارمەندە دانیشتووە شەش کورسی چۆڵە ئێشتی وا چۆن ئەبێ تۆ لە بەیانەوە هەتا سعات دوانزە هەشتا نەفەر بکەیتە ژوورەوە شتی وا بێ کێشە لە ئامێرەکان هەیە؟ کێشە لە ئامێرەکانە بەڵێ ئیتر بەس خۆ شانسە هەیە هیچ هەتا ئێستا کێشەی نەبوو هەیە یەکەم مانگە کێشەی هەیە ئەچتە ژوورە وەسلەکە بڕی ئەو کارتە ئەیەن لە کۆمپیوتەر دوای ئەڵێ کاکە بڕۆ چل شەویکە وەرەوە یان یان پێتەڵێن هەیە دوو هەفتەیە هەیە بیشەوە هەیە یەک مانگە هەیە چل شەوە بۆ کێشەکە چییەوە ئەڵێن بڕۆن جوابە نادەنەوە هەنێکیان عەرەبن کوردیشی تایە یعنی ئێستا فەرمووە تا کارمەندێکی لێنێ هەیە خوێنەواری هەر نییە خزەڵام هەیە ئێمە خوێنەوارمان هەیە کابرا خوێنەواری نازانێت خۆ بە زۆر نییە کارمەندێکیان دانەناوە ئەبێ من بۆی وەگرم یا من نەزانم بێ دانێکی تر بۆم وەرگرێ کێشەکە ئەوەیە. ئەمە گرفت نییە پێشتر ATM ەکەیان وت یەکسەر وەریەگریت و سەرە ناگریت و ئەمە دووبارە سەرە گرت. ئەسڵ و ئەساسی نییە سەرەگرتن ئەم مانگە زۆر زۆر سەقەتە لە هەموو مانگان خراپتر بووە. واتە تۆ کێش هەم بۆ کێشەی جیازەکە گێڕیتەوە هەم بۆ کەمی کارمەند. بەتاکید بەتاکی من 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 لە بەکرەجەوە پیای هاتووم بۆ گەڕەکی بۆ ئەوەی لای پارکی ئازادی هاتوومەتەوە بۆی شارەوانەکە هەر داخرابوو شەو ئەوەی شەکرەکە هەر بە هەمان شێوە شەو هاتووم بۆ هەر کێشەکەم حل نەبوو هەتا ئێستا. لە کاتێک ئەو سانە و 24 ساعتە توانی بڕی وەریگرێت کاتی ویست. بەڵێ ئەتوانی بەڵام کە چۆڵ بێ بەڵام من شەو هاتووم زۆربەیان لێش کەوتووە ئەڵێن پارەی تیا نییە ئەڵێ ها کراوە نا هەرێکی شتێک ئەڵێت ئەشتە ژوورەوە یەک کارمەندی لێیە پۆلیسێکیان داناوە ئەڵێ بە سەرەیە ئێ سەرەیە تۆ لە بەیانی هەتا سەعات دوانزە هەشتا نەفەر گرتە ژوورەوە ئەمە چۆن سەرەیەکە هەژماری منێ و تی بی ئایە کێشیان تیانەوانی هیچ کێشێکیان تیان ئەم سەرەگرتنە ئەبوو نەیگرن سەرە نەگرین تر کۆتایی بە سەرە بێ ئەڵێن کێشە چی هەیە؟ وڵی ئەڵێن زۆر جار ئەڵێن جیازەکەی و زۆر جار بەس وەڵای خەتای خۆشمانە لەبەرەوەی ئێمە ئەمڕۆ لیستی موچەی دابەزیەوە کەسێ یەکسەر هاتوین بۆ معاش خەڵک خەڵک بە پەلەیە خەڵک دوو موچەی خوراوە و ئەوە تا ئەمساڵ دوو موچە ئەڕوا و خەڵک پێویستی بە پارەیە و لە ناچاریە بەڵێ دەوڵای خۆ خەتا هینەکەشی دا بەس خەتا خۆشمانی دیای وەڵڵا چەند مانگە بە ڕێگەی ATM ەکە وەرێگری دوو مانگ جاری چوارە لەوە دوا هاتم یەک کەسی لێ نەبوو بەڵێ ئەی باس لە کێشە ئەکەن کە لە جیازەکە هەبێ وڵی وڵی نازم بۆ جیاز بەخوا نازم لێ لەوەی چاوەڕێی تا چەند دقەی تر بەرکەوێ وڵی شەڵا ساعتەکە بەنوانەکەوێ ساعتی تر بەڵێ زۆر نییە ساعتی چاوەڕوان نە وڵا گڕ خواکەمان دەر مشکلە نییە چاوەڕێ ئەرە وەڵا لە ساعت چەنەوە هاتووی؟ وەڵا ئێستا هاتمەوە. ئێستا هاتووی باشە خەڵکێکی زۆر لە پێشەوەیە مانگانی پێشوو وەرگرتووە لە ڕێگەی ATM وەڵام یەکە مانگمە ترسی هەیە لەوەی بچیتە ئەوێ بڵێن کێشەی هەیە و بڕۆ چاوەڕێکە وەڵاهی وەڵای بڵێم چی نازانم. چاوەڕێکی تا چەندێکی تر و پێ بچێت تاوەری؟ نیو سەعاتیکە چاوەڕێیەکەم دەگەر نیو سەعاتیکە نەبووە ڕۆمە و ڕۆژێکی کەم و ئێمە خۆشمان پەلەمانە. ئەینا ئێستا من ئەمڕۆ وەرگیراوە بۆ بۆ هاتووم غەڵتەکە لە خۆمان. هەندێک ڕێڵە کێشەمان هەیە دوای 20 ڕۆژ 30 ڕۆژ دەڵێ بڕۆن بێنەوە. کێشەکە خۆی لە خەڵکەوەیە خەڵکەکە زۆربەی زۆری بەخۆمەوە نەشارەزا لە جیازەکە کێشەکە لەوە دروست دەبێت. سلام علیکم باشی برام لە چەندێکە چاوەڕوانی؟ وڵی تقریبا ساعتێکە. ساعتێکە ئێستا گرفت هەیە یان تەواو؟ نا تەواو پارەمان وەرگرت. لە مانگانی پێشدا بە هەمان شێوە لە ڕێگەی ئەی تی ئێمەوە وەرگرت. وەڵی وەرم لا بە کەسەکان نازانن لە جیازەکە بەوە بڵێن تۆزێ قەرەباڵغی دروستە بێگینە هیچ کێشەیەکمان نییە. نا نەخێر. سەعاتێ زۆر نییە بۆ سەر بۆ وەرگرتن؟ زۆرە بەڵام ئیتر چار نییە ئیتر ئیشەکە وایە مەجبوریت بوەستیت ئیتر هەر ئەوە یانی بەڕاستی تازە وای لێ هاتوو بتێونەتێ ئەو ئەڵێ بە سیستەمە سیستەمەکە بەو جۆرەیە و هیچی تر. بڕیار بوو سیستەمەکە بە شێوەیە بێ کە کەس نەوەستێ. بەڵێ بەڵام بەرەوەڵا خەڵک ئەوەستێ و ناڕەحەتیشی تیایە سەر خەڵکی شێ بەڕاستی مشی شارەزا نییە کارمەندێکشیان دانەناوە بێت کارمەندەکە بێت ئەم هاوڕێ خەڵک نەوەڵاوە خۆی بە پیاوەتی خۆی یارمەتی ئەو بەڕێزان بەڵێ. ئەمەی باسێکی ئەوم بۆ بکەی جەنابت وەکو موچەخۆرێک وەکو فەرمانبەرێک پێت وایە کە ئەم لە ڕێگەی ئەیتی ئێمەوە ئیتە موچەکانی تۆ زامنە بێ یان زەمان نییە لەوە چیە چۆن ئەم ساڵیش دوو موچە خورا ساڵی ئایندەش بە هەمان شێوە؟ بە دڵنیایەوە زەمان نییە چونکە ئەمە تەنها و تەنها گۆڕینی سیستەمەکەیە لەو کاتە ئەهاتن لە دایرە بۆ نمونە تۆ بە شێوەیەک وەرت ئەگرت ئێستا بە شێوەیەکی تر وەریەگری هیچی تر نییە تەنها گۆڕینی ئەوەیە ژینا نەوەڵا هیچ هیچ زەمانێکی تیا نییە. کەس هەبوو لە پێش جەنابتەوە بڵێ بڕۆ مووچەکە وەرناگریت و کێشەی تیایە بڕۆ جارێ بێ؟ دوو کەس کێشەی تیا بوو تایی و لە سێ شوێنی ترەوە هاتووم چوومەتە سێ شوێن و وتیانە پارەی تیا نییە هیوا بۆی وتویەتی نایخوێنێتەوە ئەرەوەڵا کێشەی تیا بوو. جیازەکە گرفتی هەیە یان شارەزایی نییە؟ نەوەڵا شارەزاییان یان جیازەکە عەیبی نییە. ئەی هەندێک کەس بەهۆی کێشەوە مووچەکەیان وەرنەگرەوە چی بوو؟ قورعان ئەوەیان نازانم من ئێستا هاتووم پارە ڕائێشم بۆ خۆم تر ئەم ئێستا من پیاوە بەڕێزە بۆ شارەزایی نییە. بەڵێ یانی لە ڕێگەی جەنابت وەکو خێرخوازێ. هەروەڵا هەر وەکو هاتم ناڵێم پارە بۆ خۆم ڕائێشم بۆ ئەم پیاوانە یارمەتیانەیەم چاوی منی. پێت وایە ئەم قەرەباڵخیە بۆچی دروست بووە ئێستا ئاوا بەردەم بانق؟ وەڵای ئەوەی ئێستا بۆ نمونە ئەم پیاوە معاشی بۆ نمونە 600 هەزارە بە ڕۆژ هەر 600 ئیر ڕاکێش ئێ قەچێک بێ بوت بێ جا سەحبێ ئیب ئەمڕۆ 200 ڕای ئەشە بەیانی 300 دەی لێ خۆی لێ بێ پاسۆر دەی لێ نازانی بای دەقەوە پیاوە حەز فەرموو کەواتە بەشێک لە شارەزایەکەش هۆکارە ئەم هاوڕێ باس لەوە دەکات دەڵێ ئەکرێ نیوەی ڕابکێشن بەڵام بەهۆی ئەوەی دۆخی هاوڵاتیان زۆر زۆر خراپە یەعنی ئەوەتا ئەمساڵ لە مانگی دوانزای دوو مووچەی ئەمساڵ لە فەوتانەوە نزیکە ئەمەش کاریگەری دروست کردووە بەڕاستی فەرمانبەرەکە هەموو مووچەکەی ڕاکێشێ بەشی ناکە جا وەرە نیوەی ڕابکێشێ جاوە نیوەی هەر بۆ قەرزەڕوا فەقیرە نیوەیە ئەگاتەوە ماڵ بەردەوامە بیت مامۆستا گیان چەند مانگە لە ڕێگەی تێمەکان و مووچەوەرێ یەک مانگە ئەم مانگە بوو یان پێشتریش وەرگ مانگی پێشوش مانگی پێشوو گرفت هەبوو وەڵاهی نەوەڵا ئەم مانگە چاوەڕێم کرد ئەم مانگەش هەر گرفتم نییە چونکە من پەلەم نییە هاتووم وتم ئەگەر چۆڵ بێ وەریەگرم چۆڵ نەوێ دوو ڕۆژی تر یەمەوە ئەی خۆی ئێمە لە ڕاستیە تێگەیشتمان کەمە براکەم ئەمە داپۆشینی عەیبی حکومەت نییە بەخوا زۆر ناحاڵی و تێنەگەیشتووی نەزانی بۆ فەرزە ئیلا ئیمڕۆ وەریگرین مامۆستا پەیوەندی بەوە نییە خەڵک زۆر بێ پارەیە و بێ مەعاشە و ئەوە تا ئەمساڵ دوو مووچەمان خوراوە و بۆ کارەکەوی خەڵک فشارەکە پێویستەکات چی بکرێت بۆ ئەم گرفتە کۆتایی بێت؟ وەڵاهی قەت کۆتایی نایە هەتا کورد بیوا بەڕێوە و ئێمە ئاوا خەمساردین و لە خوا نەترسین و پشت ئەخوا بکەین خراپترەوێ ساڵ بە ساڵ خۆزگە بە پار یەکی ئەگەر لە خوا بترسێ یەعنی جا تۆ هەر ئەوە باسەکەی کێشەمان هەر ئەمەیە کور ئەوەنە کێشە هەیە هەر قوربان هەر هەر پێ شەرمە باسی بکەی جا کوێیان باشە والله بەس بە کەڵک نایە هیچ نا ئەوە چیە. وەڵا 40 دەقەیە بێ. 40 دەقە گرفت هەیە یان گرفت نییە؟ وەڵا ئیشەڵا جارێ چاوەڕێین بەشم گرفتی نەبێ پەنا بەخ. چەند مانگە لێرە وەریەگری لە ئەیتیئێمەکە؟ تەقریبەن چوار مانگە. بڕیار بوو لە ڕێگەی ئەیتیئێمانەوە سەرە نەگرن هەر کاتێک ویستان پارە ڕاکێشن بەڵام وان نییە ئەوەتا سەرە ئەگرن ئەوەتا. وەڵا ئەگەر باسی سەرەکەی نانەواش سەرەیە بێ. ئەگەر باسی سەرەکەی بەڵام قەڵەباڵغێکە بڵێ ئەوە جیایە جارە قەڵەباڵغە بەشکم یەک دوو مانگێکی تر خەڵک ڕابێت ئێستا بەیانی نەیە توانی ئەمڕۆ نەیە بەیانی بێت سێ ڕۆژە مووچە هاتووە من نەهاتووم هەر قەرەباڵغە پێچێ ملیۆنێک و 200 50 هەزار فەرمانبەر یعنی نیوەی لەم شارە وەرێگرێ پێچ ڕاستی. لە ناوچەکانی دەرەوەی ناوەندی سلێمانی کەمە. بەڵێ لە هەڵەبجە هاتوون. هەڵەبجەی تازە. بەڵێ. لەوێ نییە یان چی؟ نییە ئی ئەم بانقەی لێ نییە. بەڵێ. یانی لە هەڵەبجەی تازەوە تقریبا نیو سەعات ڕێیەکە هاتوویت 40 دقەش سەرە و گرتووە ئەڕۆیتەوە نیو سەعاتە تقریبا دو سێ سەعاتە پێچێ تا مووچەی وەرەگری. وەڵا 100%. ئەمە جۆرە لە بارگرانی نییە؟ وەڵای بەتاکید بارگرانیە بەڵام مەسروف هاتوچۆ ئەیەوێت. بەیشەڵا باشە بێ پەنا بەخوا لە شارەکانی تریش بکرێتەوە. وەڵا نیو سەعاتە لێرەین تەقریبەن. لە کوێوە هاتوویت؟ وەڵا لە کۆیەوە. لە کۆیەوە بۆچی هاتووی بۆ ئێرە؟ وەڵا خۆی ماڵمان لێرەیە عەفوو لێرانە من معاش وەردەگرم. بەس خەڵکی کۆیت مەبەست ئەوەیە. گرفت بۆ دروست بووە یان جارێ نەگەیشتی پێی؟ وەڵایی گرفتمان دروست نەبوو بەس سێ قەڵەباڵغی لەسەرە سیستەمەکە هینە درەنگ معاش بە سەرەیە بە سەرە وەردەگیرە معاش خراپ وەریدەگرێەوە هەتا یەک وەریدەگرێت کە ناتوانێت وەری بگرێ سیستەمەکە وایە. بڕیار بوو قەرەباڵخی دروست نەکا بەڵام دووبارە قەرەباڵخی دروست بوو. ئارە وەڵا قەول بوو قەرەباڵخی دروست نەکا یەکەو جار سیستەمەکە وابوو کە بە زووی کەس ئەوە کارئاسانی بۆ هاوڵاتیان خەک زوو معاشی خۆ وەردەگرێت بەس وا نەبوو ناوەڵا بە پێچەوانەوە بوو. دوو سەعات زیاترە ئەوجا ژمارە 246یان داومەیە قەناعەت کە ئەوڕۆ بەر ناکەوێت دەبێ بچینەوە بۆ مەنتیقەی ڕانیە. یانی لە ڕانیەوە هاتووی؟ لە بادەوان ڕاهاتووم ئەوجا چی وای فەرق نییە لەگەڵ. باشە بۆ لێوێوە لێوێ نەبوو؟ نا ئەمە کۆدی ژمارەکەم وەخت خۆی مۆبایلەکەم سوتاوە جا ڕەقەمی مۆبایلەکەم گۆڕی کۆدم بۆ نایەتەوە. بەڵێ بەڵێ. پێم خۆشە کەمێک بێنە ئەملاتر قسەمان بۆ بکەن پێمان بڵێ ئێوە بڕیار بوو لە ڕێگەی مەیتی ئەمانەوەی تر دوا نەکەوێ وانە بوو کەچی موچەکانتان هەر درەنگ وەرەگرن سەرە ئەگرن. ئەخر خەتای ئەوەی نییە ئێستا من بۆ نمونە من ژمارەکەم هەڵە بووە سوتاوە. ئەم قەرەباڵخیە بۆ هەیە؟ ئەو قەڵەباڵغی هەر یەکە و شتەشی غەڵەتە هەتا یەکەم جاری هاتۆ زەختی لەسەرە بە حەقت. یەکەم جار نی وەیا لە چوار مانگە وەرێگرم هەر گرفت هەیە. نابێ گرفت هەبێ گەر ئەوە یەکەم جار ئەوا بێ دەنا نایەوێ کێشەی نییە ئێستا من کۆدەکەم هەبا لێ وەرم دەگرت نەدەهاتم ئێرە لە دوکانە وەرم دەگرت. باشە ئەی پێت وایە بۆ قەرەباڵخە؟ قەڵەباڵغەکە هەموو هۆکاری یەک کارمەندی لێیە. یەک کارمەندی لێ؟ یەک کارمەند 340 دانە نەفەر سەرە گیراوە بە وەسڵ ها ئەو وەسڵەکەیە پێمە 340 نەفەر ها ئەوە وەسڵەکەیە خە کارمەندەکە ئەوەندەیان گوتووە ها ئەو چواری یەکەم حەل ناکرد 240 دانە نەفەر ئێستا لەندەر چاوەڕێی یەک کارمەندیە. 240 نەفەر کار چاوەڕێ کار 4240 بەڵام لەوە چێ چوارە تەرک دەکرێ ئەو 240ەکە هەوە ئەوەندە چاوەڕێ دەکە ئەو ڕۆبەری دەکەوێ سعات چواریش دەوام نامێنێ ناوەڵا بەری ناکەوێت ئەمە ڕێز نەکردنە لە ماندووبوونی فەرمانبەر چۆن ڕێز لێ نەگرتن ئەرێ وەڵا گەر ڕێز نەگرتن بە چوار کارمەندم دادەنا 20 مێزی لێ لە ژوورەکەی چوار کارمەندی دادەنێم هەموو تەواو دەبێت ئەبێ بگەڕێیتەوە ڕانیە گەر وابێ؟ ئەرێ وەڵا دەبێ بگەڕێینەوە سبەینێ. بەیانیش بێیتەوە؟ بێیەوە سەرەی بنووسیەوە بە بەرد کەوتووە یان بە بەرد نەکەوتووە. یانی مووچە مووچە وەرگرتنەکە بە قەدەر دەوامێکی بێچێ. دوو معاش دێ لە ڕێ سەرف کەیەوە گەوها بێ چوار پێنج هەزار بەرمان نەکەوێتەوە. چوم موچەکەم ڕابکێشم گوتی هیچ پارەی تیا نییە. حسابەکەی جەناب؟ حیسابەکەم گوتی پارەی تیا نییە کە کارتەکەم سەحب کردەوە یەکسەر نامەیەکم بۆ گوتی تۆ ملیۆنێک لە حیسابەکە ڕاکێشاوە. لە کاتێکا ڕاشت نەکێشابوو؟ هیچشم ڕانەکێشاوە هیچم نەبینیوە. ئێستا لە تەقتەقەوە هاتووی بۆ چارەسەرکردنی کێشەکە؟ بەڵێ. ئەی چارەسەر بوو؟ ناوەڵا. ئەڵێن چی؟ هێشتان هیچ دیار نییە و یەک کارمەندێک لە ژوورەوە دانیشتووە سرەی 200 300 نەفەرە من لە سەعات نۆوە لێرەم 171 مە تا ئێستا 90 نەفەر ڕۆیشتووە. ئیتر نازانم ئەمڕۆش بەرمانەکەوێ یان نا ئەگەر ئەوانە بێ دەبێ بچمەوە بۆ تەختەق و سبەی دووبارە بگەڕێمەوە بۆ ئێرە. ئەو ڕێگا دوور و ناخۆشەش. دوو سەعاتە ڕێ و ڕێیەکەشمان زۆر خۆشە دیارە وا. هەر حەزەکەی بیت و چی؟ هەر گەلێ خۆشە هەر قەسەکەی لەو ڕێیا هاتوچۆ بکەی بۆ خۆت. کامیرە خۆش. لەشتان ساغ بێت. ئەی ئێوە وەکو مووچەخۆر چاوەڕێتان ناکەن لە ڕێگەی مەیتیەمانەوەی تر نەجاتان بێت و تر سەرە نەگرن و پێمان خۆش بوو نەجاتمان بێ بەڵام نەک نەجاتمان نەبووە سەد خۆزگە بە پێشترە خوازین کە ئەچوین لە شوێنی خۆمانە معاشەکەمان وەرەگر من هەموو مانگێک هاتمە لێرە سعاتێ سرەمەگرت و بەرمەکەوت هیچ کێشەم نەبوو بەڵام ئێستا سعاتەکە بۆ یەک دوو ڕۆژ ئێستا سعاتەکەم لە دوێنەوە بۆ 24 سعاتە چێ و لای مدیرەکەش قسەم کردو ئەڵێ لەوا چێ بۆ 20 شەو بۆ 40 شەوی پێ بچێ موچەکەت بێتەوە سەر حیسابەکەت. وەڵا خۆی موچە زۆر جوان لە کاتی خۆیە 40 ڕۆژ دیش بچێت. 40 ڕۆژیکە بچێت سەری بۆ خۆمان جوانە ڕۆینەوە با چاوەڕێ منیش نەکەن لە دەوامە. بەس پێم وایە شتی حاڵەتێکی حاڵەتێکی باشی هەیە دوو موچە بە یەک وەرەگری ماوەیەتر. بەخوا چاوم پێی ناکەوێ. یانی گومان هەیە و پارە بخورێ. هەر گومانی 199 هەیە وەری نەگرم. ئیتر نازانم ئەدرێ یان نا بەڵام بە گومانی خۆم لەوە ناچێ وەریگرم. لە ساعت چەنەوە هاتووی؟ وەڵا ئیستا هاتم بەڵێ. ئەم قەرەباڵخیە نیگەرانی نەکردووی؟ نەوەڵا من پارەکەم وەرگرت. کێشە بۆ دروست نەبوو؟ کێشە نییە بەس کەسرەکە ناخوێنێتەوە. بەڵێ بەڵێ. هەڵەگرێ بۆ خۆی. وەڵاهی ئیتر قەینا بەس مەسەلەن سە دە هەزاری تێماوە ئەو دە هەزارەشی بایە باشتر بوو وایە. ئێستا چاوەڕێی ئەو دە هەزارەی؟ نا چاوەڕێی ئەوە نیم بەڵام مەبەستم ئەوەیە هەتا 25 هەزار لێبێ نایخوێنێتەوە. بەڵێ. 25 هەزار خوارترە لە با تیا بمێنێتەوە جارێ. بەڵێ با تێی بمێنێتەوە. ئەی چەندێ چاوەڕێکە تا مووچەکە وەرگری؟ وەڵاهی من پێنج دەقە هاتم یەکسەری بە کەی هاتی ئەم قەرەباڵخی هەبوو؟ سەرەی ئافرەتان کەمی لێیە باشین لەوە شانسمان هەیە. یانی یەک پیاوە ڕاو جا ئافرەتێ؟ بەڵێ بەڵێ ئەلەوەیان عەدالەتی تێ باشە ئەو مۆزەفە وەستاوە زۆر باشە. چەند مانگە لە ڕێی تیەمەکان و مووچە وەرەگری؟ لە مانگی وابزانم شەشەوەیە چوار مانگە شتێکی وایە. چەند گرفت و بۆ دروست بۆ مانگاجی؟ یەکەم مانگ زۆر مشکیلەم بۆ دروست بوو زۆر ناخۆش بوو ئیتر کە چووینە ژوورەوە سەر لە نوێ شتەکانیان پێ تازە کردینەوە تۆزێ ناخۆش بوو ئیستا من ئەم ئەمەم زۆر پێ باشە سەرەی ژنان بە جیایە سەرەی پیاوان بە جیایە ئەوە شتێکی زۆر باشە. زۆر نیە هاتووم نیو سەعاتە بێت. سەعات لە کوێ هاتووی؟ لە شارەزوورەوە. لە شارەزوورەوە ئەی چۆن لە شارەزوور وەرت نەگرتووە؟ وەڵاهی ئیتر ئیشێکی ئێرەم هەبوو لێرە ئیشەکەم کرد و هاتم لێرە وەرم. قەرەباڵغ نییە؟ وەڵای باش باش بڵێ ڕازین بەوەش. سپاس بۆ خوا باش. چەند مانگە لە ڕێی ئەتیەمەکانەوە وەرێگری؟ دوو مانگە. دوو مانگە؟ بەڵێ. گرفت و بۆ دروست نەبووە؟ نەشکور نەوەڵا. سپاس بۆ خوا. لە کارێزەوشکەوە. لە کارێزەوشکەوە لە ئێستا هاتووی یان چەندێک؟ هاتوومە لە. چەند مانگە لە ڕێگەی ئەتیەمەکانەوە مووچە وەرەگری؟ وەڵا هەر ئەم مانگەیە. ئەم مانگەیە. ئەم سەرەگرتنە چاوەڕێتە کە سەرە بگری؟ ئەرە وەڵا بێ چاوەڕێ بکەین تا سەرەمان بەرەکەوێ. ڕقم وەرگرتووە بۆ سەرەکە یان بەڵێ. پێت وایە کە لە ڕێگەی مەیتیەمانەوە زوو مووچە وەرەگری یان پێت وایە هەمیشە وەکوو ڕابردوو هەر پێچێ؟ وەڵاهی لەوانەیە هەمووی هەر پێ خۆ لە بانیەوە بە قورعان لەو هەر لەو بانق و لەم بانق مووترە تا سەرەمان بەرکەوێت وا لێریمان زانم خۆ چەند بانقە کردووە؟ هەر ئەمە ئەمە یەکەم جارمە. چاوەڕێکەی زوو وەریگری یان پێت وایە؟ تر وا لێرە سەرەمان گرتووە بزانین ناخۆ کەی سەرەمان بەرەکەوێت. ئەرەوەڵا. ئەبێ ئاوا مووچە وەرگرتن چ؟ وەڵڵاهی تر جا بڵێین چی تر دەسەڵات نییە ئەڵێی چی دەسەڵاتمان هەیە؟ دەسەڵات نییە نەوەڵا سەر خۆش. کا حاجی سلام علیکم لە کوێ هاتووی؟ کە هەواری شار. هەواری شار چەند مانگە لە ڕێگەی ئەتیەمەکان و مووچە وەرەگری؟ یەکەم جارمە تا سا لە دایرە وەرم گرتووە بێ قڕە. باشە ئەمەیان بە قڕەوەیە؟ وەڵایی وەکو قەولی زۆرینەی خەڵک قڕەی تیایە. ئەی بە قەولی جەنا ئەی ئەی بە قەولی جەناب؟ وەڵایی من چونکە یەکەم جارمە هیچ مەعلوماتێکم لەسەری نییە. چەندێکە چاوەڕێی؟ تەقریبەن چارەکێک. ئێستا هاتم. ساغ بێ. هاوڕێت هەیە کێشەی تیا بێ و مووچەی وەرنەگرتبێ؟ بەخوا هەیە بەڵێ. هەیە حەزەکە هەمووی بە یەک جار ڕاکێشێ ملیۆنێکە نیوەی بۆ دێ نایخوێنێتەوە ئایتمەکە پارەی کەم تایە خۆوەش کێشە نیە بەس خەڵکەکە ئێمە لەگەڵی ڕاناتون تۆزێ بەوە بۆت بە کێشە. باشە برا بۆ وەرگرتنی مووچە هاتوون؟ لە کوێ هاتووی؟ من لە چەمچەماڵەوە. لە چەمچەماڵەوە هاتووی؟ چەندێکە چاوەڕێی مووچە وەرگری؟ وەڵایی ئەوەنە نابێ هاتوومە بەڵام مانگەکەی تر کێشەی تیا بوو ئیتر ئەم مانگە حەل بووە و بۆ هاتم. چاوەڕێکەی چەندێکی تر چاوەڕێ بکەیت و سەرەو بێت؟ وەڵا ئیتر ئەم ئەوەتە سرەکە بینی لە هەموو ئینەکانە هەر یەکە و دە پانزە نەفەری لێیە ئیتر دوای ئەمانە وەریگری. هاوڕێت هەیە مووچەکەی وەرنەگرتبێ بەهۆی کێشەوە؟ ئارە وەڵا ئەوەیسا دوو برادەرم بۆوە هاتوونە هەر ئەڵێ هیچ ناخوێنێتەوە تۆزێ ئەو کێشەی هەیە ئەم بانقە هیوادارم چارەسەر کرێ. بۆ لە چەمچەماڵەوە هاتووی لە چەمچەماڵ نەبوو؟ ئەی تی ئێم نەبوو؟ بە قورعان خراپە جار وایە ئەڵێ ئەرە وەڵا کارتەکەی قوت دا قلێکەڵە باڵانسی تیانێ ئەرە بیدە فلیمی جا زۆریم کەس خەڵکەش نەخوێنەوارە نازانێ بڵێین وازانە من توبم تەواو کردو ئێبرا هەیە لێی نازانێ ئینگلیزیە و عارەبیە و کەس سەری لێ دەرناکا بێ یەکێ بۆ ڕاکێش هەیە هەڵتە خەڵەتێنن هەیە ئەوەیسا کابرا هاتە ئێرە وابزان پارەکەیان بردبوو قلێ وەری گرتوو بردوێتی زۆر پارەکەی وەرگرتوو و ڕۆیشتووە ئەی خۆ هەیە تەمەنێکی هەیە نازانێ خۆ جیازەکای خوێنێتەوە بۆیە بڵێ پارەی تو نییە کابرا باوەڕەکە ئەڵێ وەڵا هیچ ناخوێنێتەوە هەیە فێڵت لێکا خۆ چوزانی نەوەڵا ئەمە حەقە ئاسانکاری زیاتر بکرێت لە بەردەم هەمووی نەکانە تا ئەم خەڵکە فێرەکرێ فێرکاری بۆ بکەی نەک ئاوا بەم شێوەی سا هەیە کاکە تەمەنی 50 60 ساڵێ چوزانێ ئەمە بەکاربێنێ ئەبێ حەوت مەرحەلە ببڕین جا ئەو پارەیە دەرەکا ئەو چوزانێ نازانێ. بڵێ جاری وایە گەنجەکەش نازانێ. گەنجەکەش نازانێ نە وەڵا ئێستا خۆم لە ئەوروپاش بووم باش لێی نازانم ئیتر بۆ ڕاست نەڕۆم یعنی نازانی کاکە شەش حەوت مەرحەلەیە یعنی هەتا دەرەکەی بە شەش حەوت جیاواز یان ئینگلیزیە عارەبیشە خۆ کوردی نییە جا کوردی بێزانی. چاوەڕێکەی ئەمڕۆ وەریگری مووچە؟ ئیشەڵا ئیشەڵا ئەگەر تیایە مابێ وەرێگرم ئەگەر تیایشیا نەبوو باڵانسەکە بۆ مانگێ تر دوو مانگ تر تەحەمولمان هەیە ماشەڵا. خەڵکێکی بە تەحەمولی؟ زۆر بە تەحەمولی ئاه ماڵێ لە کورد تەحەمولتر نییە لە هەموو کوڕەی عەرزا بگەڕێ لە کورد نییە وە کورد ئەوە نیە کورد بە تەحەمول بێ هیچ کەسێ لە دنیا ئەبێ هەر هەمووی بچێتە باشتەوە بەخوا. دڵیان سافە؟ کۆرە نەوەڵا بێ غیرەت. لە سەعات چەند هاتووی؟ وەڵا دە دەقەیە. دە دەقەیە. چاوەڕێکەی زوو وەریگری ئیشەڵا؟ ئیشەڵا دە دەقە. چەند مانگە لێرە؟ سێ مانگە. بەڵێ. کێشە بۆ دروست بووە یان نا؟ نا کێشە نییە لە ئیزدیحامەکە نەبێت چونکە فەترەی تەوزیعکردنەکە کەمە لە ماوەی سێ ڕۆژا ئەیرێت لۆدێکی زۆر دەسەر بانقەکان ئەو گەر مەعاشی اعتیادی بێتەوە لە کاتی خۆیان بیرێت کابراکەی پێویستی بە 100 هەزار بێ سەر ڕاگێشێ پێویست ناکە بێ هەموو پارەکە ڕاگەشێ ئەو لۆدە دروست بێ لێرە یا ئەگەر جیاز هەبێت لە مارکێتەکان و لە بازاڕە کابرا چی بە کارتەکەیش دەکڕێ پێویستی بە کاش نییە ئەو مۆزوعی ئەو کاشەیە و خەڵکی وا بێزار کردووە و بانقەکانیشی هەراسان کردووە لە هەمان کاتا. لە کوێوە؟ دەربەندیخان. بۆچی؟ وەڵا لەوێ ئەی تی ئێمەکە لەوێ بووم وتی ئیش ناکا مەجبوورم لە دەربەندیخانەوە هاتووم بۆ ئێرە. لە سەعات چەند هاتووی؟ تەقریبەن نیو سەعاتێ چل دەقەیەکە بێت. چل دەقەیە هاتوو سەعاتێکیش ڕێو بڕی و سەعاتێکیشە ڕۆی. ڕێگەم بڕیوە بۆنەی کامیرەوەی ناتوانی لێ بخوڕیت. بەڵێ. چاوەڕێیەکەی کەی وەری بگری ئەمڕۆ؟ وەڵا چاوەڕێیەکەم ئیتر بزانین سەعاتێ ترە نیو سەعاتی ترە دوو سەعاتی ترە کەس نازانی ئەم پیاوە بەڕێزەشە لەگەڵما بوو لە چەمچەماڵەوە هاتووە. یانی وتان لە ڕێی دوورەوە؟ بەڵێ. گرفتەکە چییە ئەڵێ چی؟ گرفتەکە ئەوەیە کۆمەڵێ کەس هەیە شارەزایی نییە و لێی نازانێت لێی نازانێت کۆمەڵێ هەیە بەتەمەنە و خوێنەواری نییە و یەکێ ئەڵێ پارەکەی ڕاکێشاوە خوتی یاوە یەکێ ئەڵێ کار دەکەم نایخوێنێتەوە گرفتەکە ئەوەیە هیوادارم بە زووترین کات چارەسەر بکرێ بۆمان. ئەوەی کە گوێبیستی بوون وتەی فەرمانبەران و خانەنشینان و هاوڵاتیان بوو کە باسیان لەوە کرد بەهۆی گرفت لە ئەی تی ئێمەکان لە ناوچەکانی خۆیان و لە هەمان کاتدا کەمی کارمەند لەم بانکە سەرەکیە و لە هەمان کاتیشدا شارەزا نەبوون و نەخوێندەواری بەشێک لە مووچەخۆران و نوێیی سیستەمەکە هۆکارن بۆ ئەوەی قەرەباڵخی لۆ دروست بێ هەیانە ئەڵێ موچەکەم وەرنەگرتەوە پێم وترا بڕۆ چل ڕۆژی تر بێرەوە یاخود 20 ڕۆژی تر وەرەوە و کاتە کێشەکەت بۆ چارەسەر دەکەی هەندێک لە تەختەقەوە هەندێک لە کۆیەوە هاتوون هەندێک لە دەربەندیخانەوە هاتوون هەندێک لە چەمچەماڵەوە هاتوون بەڕاستی ئەمەش مەسافەیەکی زۆر و کاتێکی زۆرە کە بەشێکیان بە بێهیواییەوە دەگەڕێنەوە بێ ڕۆژێکی دیکە بێنەوە تا بەرنامە و بەیەکگەیشتنەوەیەکی دیکە بۆ خودایەتان دەسپێرم کە سپاردە زایە ناکات.